روژنامە نووس کاک بارزان میوانی منە کاک بارزان سڵاوت دەبێ وەکو ڕۆژنامە نووسێک ساڵانە بەڕێزت دەبینم چاودێری ئەم ماراسۆنە دەکەی یاخود لە نزیکەوە ئاگاداری ڕووداوەکانی ناو ئەم ماراسۆنەی پێم خۆشە باسێک لەم ماراسۆنە بکەی و وەکو ڕۆژنامە نووس چیت بەدی کرد گرنگی ئەم ماراسۆنە چۆنە سەرەتا بە خێراتتان دەکەم بێگومان ماراسۆنی ئەم ساڵ جیاواز بوو لەگەڵ ساڵانی دیکە چونکە لێرەدا چەند گۆڕانکاریەک ڕوویدا لەوانە بۆ یەکەم جارە لە کوردستان پاڵەوانی کوردستان دیاری دەکرێت لە ماراسۆنەکەدا واتا ئەوەی لەسەر ئاستی کوران و لەسەر ئاستی کچان لە ماراسۆنی 42 کیلۆمەتری کە خەڵات دەباتەوە تا فلێک بەدەستێنێت خەڵاتێکی تایبەت پێدەدرێت ئەوە پاڵەوانی کوردستان ناوی دیاری دەکرێتن جگە لەوە لە ڕووی عەلامەوە گرنگێکی زۆری پێدراوە بە تایبەتی لەلایەن دەستگای میدیایی کوردستانی شارەوە کە بە شێوەیەکی بەربڵاو سپۆنسەری کارەکەی کردووە و تەختیە و ڕووماڵی ماراسۆنەکە دەکات و هەروەها دەستگاکانی دیکەش بەبێ ئەوەی هیچ بەرچا ئەوە یانی جیاوازیە بکەن ئەوان بەردەوام بوون لە پاڵپەشتکردنی ئەو ماراسۆنە و ڕووماڵکردنی ماراسۆنەکە ئێستا جگە لەوەش بەشداریکردنی ئەمڕۆی سەرۆکی هەرێم و هەروەها پارێزگاری هەولێر و چەند بەرپرسێت دیکەی باڵە لە هەرێمی کوردستان و ئەو کونسوڵانێکە لێرەنا بێگومان کەشوهەوایەکی زۆر خۆشی دروست کردووە و لێرە بەشێکی زۆر لەوانەیە کە بەشداریان کردووە یانی دەتوان برم 150 لەوانەیە کە بەشداریان کردووە بۆ خۆشی بۆ بەسەربردنی کاتێکی خۆش بەشداریان کردووە ئەوانە مای ئەوانە کە کۆمەڵگەی کوردی بەرەو کرانەوەیەکی باش بارزان ببوورە دەپرسم گرنگی ئامادەبوونی سەرۆکی هەرێمی کوردستانیان بەرپرسی حکومییەکە لە چالاکیە وەرزشەکان چییە تا چەند گرووتین بە وەرزشوانەکان زیاتر دەکا و یاریزانەکان ڕاکەرەکان سەردەم وەرزشوانان پێیان وایە کە ئەوان فەرامۆش نەکراون کاتێک باوەندیمەنێکی لەو شێوە دەبینن بێگومان ئەمە پاڵپشتێکی زۆر زۆر گرنگە بە وەرزشوانان بەتایبەتی لە ماڕاست دەبینی سەرۆکی هەرێم بەشدارە لەگەڵ ئەمە کاردانەوەی دەبێت لە ناوخۆ و لە دەرەوە و یعنی سەرنجی دەرەوە و ناوەڕا دەچێشی بۆ ئەوەی ساڵانی داهات و بەشداری لەو ماراسۆنە بکەن ئێمە چەند ساڵێک ئەو هەشتەمی ساڵ ماراسۆن ئەنجام دەدەین کار بۆ ئەوە دەکەین بەرپرسێکی باڵای ئەم وڵاتە بێت لەگەڵ ئێمە بەشدار بێت ئیتر ئەمڕۆ دەتوانین برێن یەکێک لە ئامانجەکانمان بەدی هات کە بەشداری پێکردنی یەکێک لە بەرزترین پۆستە باڵەکانی کوردستانە لەنێو ماراسۆنی دەوڵەتی هەولێر بێوەیە کاردانەوەی دەبێت لە ئێستا و لە داهاتوشدا و بە ساڵانی داهاتوش بەشداریکردنی ئەو بەرپرسەکانی دیکەش کاردانەوەی زۆری بەسەر ماراسۆن و بەشداریکردنی ماراسۆن دەبێت بەڵێ پرسکاک بارزان ڕۆژنامەنووسی وەرزشی سپاس بۆ تۆ کاک بارزان بۆ